گەنجان هەوێن و و کۆڵەکەی سەرکەوتنن لە هەر وڵاتێک یان کۆمەڵگە و نەتەوەیەکدا و ڕۆژی جیهانی کارامەیی و لێهاتوویی گەنجانە ئەمڕۆ، هەموو پانزەی تەمووزێک بۆ ئەم ڕۆژە بۆ یادکردنەوەی گەنجان کارامەیی و لێهاتوویی گەنجان دیاریکراوە، دیارە لەلایەن نەتەوەیەکگرتووەکانەوە ساڵانە لە دوای 2015 وە کە ئەم ڕۆژە دیاریکراوە تەوەرێک دیاریەکرێت گفتوگۆی لەسەرەکرێت باس لە توانا و لێهاتوویی کارامەی گەنجان ئەکرێت و باس لە کێشە و گرفتەکانی گەنجان ئەکرێت و هەوڵی چارەسەرکردنی ئەیرێت، بۆ ئەمڕۆش تەوەرێک دیاریکراوە کە لەلایەن نەتەوەیەکگرتووەکانەوە گفتوگۆی لەسەر ئەکرێت. تەوەرەکە کارامەیی گەنجانە بۆ ئاشتی و گەشەپێدان، کە ئەمە تەوەری دیاریکراوی نەتەوەیەکگرتووەکانە بۆ ئەمڕۆ کە بۆ ساڵی 2024 گفتوگۆی لەبارەوە کرێت. ئێمە گفتوگۆ لەوەکەین کە گەنجانی هەرێمی کوردستان تا چەند گرفتیان هەیە، تا چەند هەوڵی چارەسەرکردنی گرفتەکانیان ئەدرێت، تا چەند کارامەیی و لێهاتوویان هەیە، پێویستیان بەوە هەیە کە دەستیان بگیرێت و بگەن بە تەواوی و ئامانجانەی کە مەبەستیانە. گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین بە میوانداری زۆر بەڕێز نوا عەبدوڵا کارمەندی گەشەپێدانی توانای گەنجان لە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان. نوا خان فەرموو فەرموو. خاتوون. بەخێر بێی نوا خان. سڵاو لێ سڵاوت بێ. لێ بێ. بەخێر بەخێر بێی. بێیت. سەرچاو بەخێر بێی فەرموو. سەرچاو فەرموو. بەخێر بێیت. نوا خان بەخێر بێیت. دووبارە سڵاوت لێ بەخێر بێ. بێیت. سپاس. بینەری یاریەکانی ئەمشەو بوویت؟ بەداخەوە نەخێر بەس یانی هەر موتەحەمس بووم بۆی ئەنجامەکەی بزانم ترە باشە. بەیانی خێرا چم search م بۆ کرد تەواو ئیسپانیا بردوێتیوانێ. یانی خۆت دانابوو بۆ ئەوەی کە ئیسپانیا بەڵێ بەڵێ ئا ئەکید دەرەوەڵا خۆم ببێتە دانابوو. پاڵەوان. یانی زۆر هینی نیم هاندەری نیم بەڵام هەر پێم خۆش بوو ئیسپانیا بیباتەوانێ. دەست خۆش. ئەمڕۆ ڕۆژی جیهانی کارامەیی و لێهاتوویی بەڵێ. گەنجانە واشە لە نەتەوەیەکگرتووەکان تەوەرێک دیاریەکا و تەوەری ئەمساڵیش ئەو بکە باسمان کرد بەڵێ. کارامەیی گەنجان بۆ ئاشتی و گەشەپێدان قسەتان چییە لەسەر تەوەرەکەی ئەمڕۆ و بە بەڵێ. گشتی ئەم ڕۆژە جیهانی کە دیاری کراوە؟ تەبعەن ئەگەر پێناسەیەک پێش ئەوەی باسێکی ڕۆژەکە بکەین پێناسەیەک بۆ گەنجان بکەین گەنجان ئەو چین و توێژەی کۆمەڵگان کە لە نێوان تەمەنی هەرزەکاری بۆ تەمەنی گەورەییان کە ئەو هەر لە بە هەموو شێوازێک ئەگەر پۆلێنی بکەین گەنجان بە وزەی کۆمەڵگا دانرێن پێیان وترێ ئەو سەیارەی کە پڕە وزە کە کۆمەڵگا ئەتوانێت با بەرەو شتێکی باشتر بۆیە ئەکید گەنجان ئەو چینەن کە پڕ وزەن کە ئەتوانن گۆڕانکاریەکان لە داهاتووا بکەن لەبەر ئەوەی گەنجان ئەو چینەن کە گەورەترین بەرکەوتنیان هەیە لەگەڵ هەر گۆرانکاریە کە لە کۆمەڵگایا ڕووبا ئەگەر گۆڕانکاریەکە تەکنەلۆژیا بێت یاخود کۆمەڵایەتی بێ یاخود ئابووری بێت یاخود هەر شتێک بێ بەڵام گەنجان ڕۆڵێکی گرنگیان هەیە لە سەقامگیری کۆمەڵگایە لەوەی کە ئاشتی بەرپەرچ بێ لە کۆمەڵ ئاشتی چۆنەڵی دروست بێ لە کۆمەڵگایە بۆیە ئەکی تەوەرێکی زۆر جوانیان هەڵبژاردووە لەبەرئەوەی گەنجان ڕۆڵێکی گرنگیان هەیە لەو بابەتەیە. زۆر باشە لەگەڵ ئەوەی بەپێی داتاکان بێت ئێستا جیهان لە عێراقدا بە چینێکی گەنج دادەنرێت لەبەرئەوەی ڕێژەی 60% عێراق لە گەنج پێک دێت کەواتە بە وڵاتێکی گەنجانە دادەنرێت کەواتە بە چی بکرێت بۆ ئەوەی کە ئێمە چەندین گەنجی لێهاتوومان هەیە بتوانین بەهرەکانیان بەکاربێنین یاخود دەتوانین بڵێین لەسەر ئاستی عێراق بەگشتی و لە هەرێمی کوردستان بەتایبەتی هەوڵدراوە کارامەیی و لێهاتووەکانی گەنجان بەکاربهێندرێت؟ ئەکید وەکو ئاماژەت پێدا لە کۆتا ڕیپۆرتی UNDP ئاماژە بۆ درابوو کە 50% بۆ 60% دانیشتوانی عێراق کە نزیکەی ڕێژەکەیان 42 ملیۆنە لە خوار تەمەنی 25 ساڵەوەن کەواتە بە فیئەی گەنج حساب ئەکرێن بەڵام هێشتاش هەم گەنجانی وڵاتەکە هەم کاتێک کە ڕاپرسیان لەگەڵ کراوە هەر لە هەمان ڕیپۆرتە گەنجان وا هەست ناکەن کە کارا کە بە شێوازێکی کارا بەشداریان پێ ئەکرێ لە کۆمەڵگایە بە شێوازێکی کارا لە یاساکان و لە بڕیاردان لە کۆمەڵگایە بەشداریان پێ ئەکرێ بۆیە ئەکید ئەتوانین بڵین ئیش کرا و ئەشتوانین بڵین هێشتا ماومانە کە ئیشی زیاتری تیا بکەین لەبەر ئەوەی پێویستە ئێمە چەندین گەنجی لێهاتوومان هەیە چەندین گەنجمان هەیە کە بەتوانان کە کارامەیی جیاوازیان هەیە بۆیە زەرورە ئێمە بتوانین ئیشیان بێ بکەین و گرنگترین شت زەرورە ئێمە ئێستا سەکۆیەک دروست کەین بۆ گەنجان بۆی بتوان بێنە پێشەوانێ و هەروەها بتوانن بڕیاردەر بن لە کۆمەڵگایا. باشە بەس پێت وانییە کە ئەم گرفتە تەواوی جیهانی گرتووەتەوە هەر عێراق و هەرێمی کوردستان نییە 25% ی دانیشتوانی جیهان پێکهاتووە لە گەنج بەڵام 40% ی ئەو کەسانی کە بێکارن هەر گەنجانە باشە کەواتە گرفتەکە جیهانیە. ئەکید ئەکید بەڵێ ئەکید یانی خۆی ئەتوانین بڵین ئەگەر بیگەڕێنینەوانێ چەندین هۆکار هەیە بۆ هەم ڕێژەی بێکاری هەم ڕێژی ئەوەی کە گەنج هێشتا بەشداری پێکردنێکی کارای پێ نەکراوە ئەتوانین بڵین ئەگەر ناوێکی بنین خەلەلێکی بچووک ئەم یاخود بۆشاییەک ئەم بۆشایە ئەگەڕێتەوە هەم بۆ گەنج هەم بۆ کۆمەڵگاش لەبەرئەوەی ئەتوانین بڵێین لەم چەند ساڵەیە گۆڕانکارییەکی زۆر خێرای تەکنەلۆژیا کرا کە وای کرد ئەتوانین بڵێین تووشی سەرلێشێواو بووین گەنجان تووشی سەرلێشێوان بوون کە نەمان ئەزانی بزەبت خۆمان. خۆمان خەریک کەین بە چیەوانێ بۆیە ئەمە هۆکارێکی سەرەکی بوو کە گەنجان بەشداریەکی کارایان پێ نەکرێت و گەنجان نەتوانن بێنە پێشەوە و ڕۆڵی خۆیان لە کۆمەڵگایا بینن و بە هەمان شێوە ئێمەش وەکو کۆمەڵگا نەمانتوانی گەنجان بێنینە پێشەوە و ڕۆڵی کارای خۆیان ببینن. زۆر باشە ئینجا خاتوو نوا ئێمە ڕا بۆچوونی گەنجانیشمان بەلاوە گرنگە لەوەی کە ئەمڕۆ ڕۆژی جیهانی کارامەی و لێهاتوویی لاوانە هەر بۆیە هاوکارمان تەرزە ڕاپرسیەکی بۆ ئێمە ئامادە کردووە کۆمەڵێک ڕا بۆچوونی گەنجان و لاوانی تیایە با پێکەوە بینەری بین. لە ڕۆژی جیهانی هاندانی لاواندا چ پەیامێکت هەیە؟ بە بۆچوونی تۆ کارامەیی و لێهاتوویی لاوان بە چ شێوازێک ئەتوانرێت بخرێتە ڕوو یاخود شوێن دەستیان دیار بێت لە کۆمەڵگەیا؟ زۆر سوپاستان ئەکەم. پێم وابێ بۆ ئەوەی کە لەسەر لاو یا لێهاتوویی لاو قسە بکەین پێویستە کا ئێمەی گەنج بێینە دەرەوە و دەست بە لێهاتوویەکانمان بکەین بۆ ئەوەش کە چۆن پەرەی پێ بەین یانیش چۆن توانای لاو دەربخەین یانیش چۆن لە کۆمەڵگایا ڕۆڵی خۆمان هەبێ پێویستیمان بەوەیە کە بە دەستەجەمعی ئیش لەسەر ئەمە بکەین چونکە ئەمە تەنیا بە لاو ناکرێت تەنیا بە گەنج ناکرێت پێویستیمان بە هاوکاری هەموو لایەنەکانە و بۆ ئەوەی لە بازاڕی کارا بتوانین جێ پەنجەی خۆمان دیاری بکەین ئەبێ زۆر باشتر و زۆر وردتر دەست لەسەر ئەو برینانە دابنین کە لە کۆمەڵگاکەمانا هەیە بەتایبەت لە بواری گەنجان لەو هەنگاوانەی کە گەنجان ئەینێن کە پێویستە کا بینێن بۆ سەرکەوتن یانیش پێویستیمان بەو پاڵپشتیانە هەیە لەلایەن گەنجان خۆمانەوە پاشان ئەو کەسانەمانەوە کە ئەزموونمان هەیە و دەستی گەنجان بگرین. سەرەتا ڕۆژی جیهانی لاوان هاندانی لاوانتان پیرۆز بێت ڕاستەکەی چۆن لاوان بچنە ناو بازاڕی کارەوە ئەکەوێتەوە سەر ئەو کەسە خودی خۆی چونکە بۆ نمونە لەم کاتانەی ئێستەدا لاوان ناتوانن زۆر بە ئاسانی بچنە ناو بازاڕی کارەوە ئەگەر توانایەکی زیاتریان نەبێت لەو بەشەی کە تاویان کردووە یاخود ئەگەر کارامەیەکی زیاتریان نەبێت لە یەکدانە لەم ماوەی پێشوە من کۆرسێکم بینی لەسەر توانا کارامەییەکان کە دکتۆر سەرخێڵ نەوڕۆڵی وتیەوە کە باسی نمونەیەکی زۆر جوانی کرد وتی کەسێک کە هیچ سەیارەیەکی نییە یاخود توانایەکی هاتوچۆکردن نییە ئەچێ سیڤی ئەنێرێت بۆ کۆمپانیایەک کە داوای شۆفێر ئەکەن کە ئەمەش وای لە کۆمپانیاکان کردووە کە واز لە شێوازە تەقلیدیەکەی دامەزراندن بێننەوە و بچنە ناو ئەوەی کە بزانن کێ توانای کارامەیی زیاترە لەوانی کە خیبرەیان زیاترە. وەکو لاوێک بۆچوونی خۆتم پێ بڵێ. بەڵێ وەکو لاوان زۆر زۆر گرنگە کار لەسەر تواناکانی خۆیان بکەن بەرەو پێشبردنی تواناکانیان خۆیان ببن بە نوێنەری دەرخستنی تواناکانی خۆیان و هەروەها لەگەڵ ئەوشا ڕێکخراوەکان ئەتوان زۆر هاوکاری لاوان و گەنجان بن کە لە بواری هونەری وەرزش و گرنگترین خاڵ لە ئێستایا کە لاوان زۆر پێویستیانە بواری تەکنەلۆژیایە زۆر زۆر گرنگە کە چالاک بن و بتوانن لەو بوارەیا خۆیان بەرەو پێش بەرن و لەوەش باسی بابەتی کار بکەین بۆ ڕەخساندنی هەلی کار بۆ لاوان وەکو خۆمان کە زۆر گرنگی بە زمان بدەین. زمانی باشمان هەبێت هەوڵبەین فێر فێربوونی زمانی زیاتر و بەرەو پێش بردنی زمان چونکە ئێستا ئەڕۆیتە هەر شوێنێک یەکەم پرسیار کە لێت ئەکرێ پێت ئەڵێ چەند زمان ئەزانی و چەند ئەزموونت هەیە لە لەم کارەی کە تۆ هەڵت بژاردووە زۆر زۆر گرنگە. بە بۆچوونی تۆ لاوان و گەنجان چۆن ئەتوانن ببنە بەشێک لە بازاڕی کار؟ بەڵێ سەرەتا بەخێر بێن. گەنجان ڕۆڵێکی گرنگیان هەیە، چینێکی گرنگی کۆمەڵگان و هەروەها بە نسبەت بازاڕی کارەوە گەنجان لە لە هەموو چینێکی کۆمەڵگا زیاتر توانای جەستەیی و توانای کارامەیی ئەقڵیان فراوانترە و هەروەها بیرکردنەوەی باشیان پێیە بۆیە بۆیە پێویستە پەرە بە تواناکانی گەنج بدرێت لەو ڕووەوە. وەکو لاوێک، وەکو گەنجێک تا چەندە توانیوتە شوێنی خۆت بکەیتەوە لە بازاڕی کارا؟ بەڕاستی ئیشکردن لە ئیشکردن لە بازاڕی ئازاددا تا ڕادەیەک بۆ لاوان بە بۆنەی کۆمەڵێ بەربەستەوە تا ڕادەیەک قورس بووە، بەڵام خۆشبەختانە لەم چەند ساڵەی دواییە تا ڕادەیەک تا ڕادەیەک بەر ئەو بەربەستانە کەمتر بوونەتەوە و ئێمەش وەکو لاو توانیومانە تا ڕادەیەک بچینە ناو بازاڕی ئازاد و بتوانین ئیش بکەین تیایدا بۆیە من من وەکو خۆم ماوەی چەند ساڵێکە لە ڕێکخراوێ لە ڕێکخراوەکاندا ئیش دەکەم و توانیومە جێپەنجەی خۆم دیاری بکەم لە لە کۆمەڵگا و لە ڕێکخراوەکاندا. و لە ڕێگەی لە ڕێگەی لە ڕێگەی ڕێکخستنی چالاکی و بابەتانی کە پێویستە لاوان تێیدا تێیدا بتوانن بێنە پێشەوە و کارامەیەکانی خۆیان دەربخەن. بەڵێ نوا خان گوێمان لە بۆچوونی ئەو گەنجانە بوو، قسەی بەڕێزت لەبارەی بۆچوونی گەنجەکانەوە. ئەکید هەموو بۆچوونەکانیان ڕاست بوو، ئەتوانین بڵێین گرنگترین مەوزوع کە هەموویان باسیان ئەکرد بازاڕی کار بوو یاخود مەسەلەی بێکاری بوو کە بابەتێکی بەداخەوە ئێستا بابەتێکی زۆر باوە لەناو گەنجانە و کێشەیەکە لەناو گەنجەکانە ئێمە دواتر ئەزانم یەینە سەر ئەو بابەتە و قسەی لەسەر ئەکەین بەڵام ئەگەر باسێکی بۆچوونەکانی ئەمان کەم بۆچوونەکانی ئەمان هەمووی ڕاست بوو شتی ڕاست بوو و پێم خۆشە کە گەنجی وەهامان هەیە کە هێندە ڕۆشنبیرن کە هێندە بە جوانی باسی بابەتەکانی خۆیان ئەکەن. بۆچوونەکانیان تەواوە بەس ئەکرێت هەموو گرفتەکان بگێڕینەوە بۆ ئەوەی کە حکوومەت هەلی کارمان بۆ نییە بۆ تەرخان ناکات ئێمە هەلی کارمان نییە ئێمە شوێنی کارمان نییە بۆ گەنجان خۆیان هەوڵ نایەن؟ ئەکید مەسەلەی بێکاری مەسەلەیەکە کە دوو لایەنی هەیە هەم لایەنی حکومەتی هەیە هەم لایەنی گەنجان خۆیان هەیە ئێمە هەم ناتوانین تەنها وەکو خۆت وتت ناتوانین تەنها دەست بۆ حکومەت ڕابکێشین بڵێین حکومەت هەلی کاری نییە بۆمان ئەبێ لە لایەکیشەوانێ بێین بۆ لای گەنجەکانی خۆشمان کە گەنجەکانی خۆشمان پێویستەکا هەوڵ بەن گرنگترین کێشە کە لە کوردستانە لە ئێستا هەیە لە مەسەلەی بازاڕی هەلی کار و دۆزینەوەی هەلی کارە ئەوەیە کە ئەو توانایانەی کە گەنجەکان هەیانە موتابیق نییە لەگەڵ ئەو توانایانەی کە ئێستا بازاڕی کار پێویستی پێیەتی. کە وردە وردە ئێستا خەریکە گەنجان ئەو ڕۆشنبیریە پەیا ئەکەن کە بتوانن بزانن چ بەشێک ئێستا پێویستی بە هەلی کارە یا چ بەشێک ئێستا لە کوردستانە ئەمەش بەپێی ناوچەش ئەگۆڕێ بۆ من ئێستا بەش هەیە یاخود ئەگەر باسی بەشی زانکۆ بکەین بەشی زانکۆمان هەیە لە سلێمانیا زیاتر هەلی کاری هەیە وەک لە شاری هەولێرە بەشمان هەیە لە شاری هەولێرە زیاتر هەلی کاری هەیە وەک لە شاری سلێمانیا. هەر لە کۆتا ئامارەکە لە مانگی یانزەی 2023 بڵاو کرایە وەزارەتی خوێندنی باڵا وتی 175 بەشی زانکۆ مەترسی داخستنیان لەسەرە بۆ ئەمساڵ بۆ ساڵی 2024 لەبەروی تەنها نزیکەی دە خوێندکار یاخود کەمتریش تەقدیمیان کردووە بۆ ئەو بەشە ئەمەش ئەتوانین بگەڕێینەوە بۆی کە گەنجەکان ئێستا تێئەگەن و ئەزانن چ بەشێک هەلی کاری دەستەکەوێ لە داهاتوو و چ بەشێکیش دەستی ناکەوێ. زۆر باشە کەواتە ئەتوانین بڵێین گەنجان تا ئاستێک وایان لێ هاتبوو بە ئێستاشەوە ئەگەر پرسیاریان لێ بکەیت ئەڵێ من بەشێکم خوێندووە بەڵام لەو کارەی خۆما یانی لەو بەشەی خۆما کە خوێندوومە و ئەزموونم هەیە تیا بە شێوەیەکی ئەکادیمی خۆم ئامادە کردووە ناتوانم تیایا کار بکەم لەبەرئەوەی کارم دەست ناکەوێت ئەکید. کەواتە چی بکرێت بۆ ئەوەی کە گەنجان کاتێک کە ئەو بەشەی خۆیان ئەیخوێنن بە شێوەیەکی ئەکادیمی تەواوی ئەکەن بە شێوەیەکی زانستیانە فێری هەموو ئەو بابەتانە ئەبن بتوانن لە داهاتوو لەو بەشەی خۆیانا کار بکەن نەوەک بەشێک تەواو کات و لە بەشێکا لە بەشێکی کارەکا کە ترا کار زۆر بکات. زۆر دوورە لەو ئیشەی خۆیەوە. ئەتوانین بڵێین ئەمە چەند ڕێگایەک هەیە کە بتوانین ئەمە زیاتر بۆ گەنجان یانی کارامەتر بێت. ئێمە ئێستا ئەزانین لە سەردەمانی کۆمانە هەموومان لە دایک و باوکمانەوە بیستووە ئەڵێ کە تەواوم کردووە یەکسەر دوایەوە تەعین بووم. بەڵام ئێستا هەر شەهادەی زانکۆکەمان کافی نییە بۆ ئەوەی کە ئیشێکمان بەڵێ. دەست کەوێ. ئێمە پێویستە چەندین زمان بزانین و چەندین بەرنامەی کۆمپیوتەر بزانین و چەندین شەهادەشمان هەبێ و چەندین کۆرسیشمان بینیبێ. بۆیە ئێستا شتەکە ئەمە لە هەموو جیهانیشا وایە تەنها لێرە نییە. بۆیە من هەمیشە هانیم هەر کەسێک کاتێک کە خزمێکی خۆمە یاخود هاوڕێیەکمە کە لە زانکۆیە پێی ئەڵێم تکایە ئیشی خۆبەخشی بکە لە ئێستاوە تکایە لە ئێستاوە مەڵێ لە زانکۆم ئەخوێنم نا ئێستە لە ئێستاوە بچۆ شت پەیا بکە چونکە کە دوایی زانکۆ تەواو ئەکەی با لە سفرەوە دەست پێ نەکەی با نەکا زانکۆ تەواو کەی دووبارە پێویست کا لە سفرەوە بچیتە شوێنێکی کارەوانێ بەڵام نا لە ئێستاوە خۆت ئەزموون بۆ خۆت پەیا بکە skill ی زیاتر فێربە توانای زیاتر فێربە تاوەکو بتوانی هەلی کاری باشتر پەیا باش بکەیت. ئەکرێت بڵێین گەنجانی ئێمەش توانا و لێهاتووی و کارامەیەکی زۆر زۆر باشیان هەیە تەنیا پێویستیان بەوەیە کە دەستگرتنێکیان بەڵێ. هەبێت باشە پێویستیان بەوە هەیە کە چاوکراونەوەیەکی زیاتریان هەبێت تا ئەمانیش بێنە پێشەوە داهێنانەکانیان پیشان بدەن پیشانی جیهان بدەن بەڵێ. یەکێک لەوانە کە دەریا کاروان گەنجێکی شاری هەولێرە لە ڕێی وێنەیەکەوە ناسا پەیوەندی پێوە ئەکات باشە کەواتە گەنجانی ئێمە لێهاتووی کارامەییان هەیە. ئەکید بێگومان گەنجانی ئێمە زۆر گەنجی بە توانامان هەیە زۆر گەنجمان هەیە کە لە ئەگەر مقارنەیەکی بکەین بە وەزعی وڵاتەکەی خۆشمان زۆر زۆر لێهاتوون و توانایان زۆر باشە بەڵام ئەکید ئێمە ئەبێت هەم ئەمە دوسێ شتە هەم ئایا گەنجەکە بتوانێت خۆی زیاتر بەرەو خۆی خۆی بەرەو پێشەوە بە هەم ئێمەش وەکو ڕێکخراوەکان هەم هەروەها ڕۆڵی حکومەتیش لێرە ئایەتە پێشەوە کە بتوانین ئەم گەنجانە بناسین وەکو خۆ وتت چاوکرا زیاتر چاوکراوە بن تەنها لە بازنەیەکا نەخولینەوە کە بڵێین هەلی کارمان نییە و بڵێین دامەزراندن نییە ئەکیدم هەموومان خزمێکمان پێی وتوین بۆچی ئەخوێنی دە خۆ دامەزراندن نییە بەڵێ. بۆیە ئەمە زۆر ئەساسە کە ئێمە هانی گەنجەکانمان بین و گۆڕانکاریەکە لە گەنجەکانەوە دەست پێ بکەین لەبەرئەوەی ئەوان ئەو چینەن ئەو توێژەن کە گۆڕانکاری لە کۆمەڵگایا دروست دەکەین ئەو بیرۆکەیە بخەینە مێشکی ئەوانەوە کە ئەمان خۆیان بە جدی بەرپرسن لە داهاتووی خۆیان و پێویستەکا هەوڵ بەن. زۆر باشە ئاماژەت بە خاڵێکی زۆر جوان کرد لەوەی کە هەندێ جار چواردەورەکە وات لێ ئەکا لەوەی کە ئەڵێ بۆچی ئەخوێنیت خۆ کارت دەست ناکەوێت گەنجەکە خۆی بێ هیوایە کۆمەڵگاش چی لێکات زیاتر بێ هیوای ئەکات ئەکید. کەواتە ئەتوانین بڵێن ئەم بێ هیوایەی کە گەنجان هەیانە بە تایبەتی لەوەی کە ئەبینین گەنجێکی زۆر هەوڵەیە بچێتە دەرەوەی عێراق بچێتە دەرەوەی وڵات لەبەروی بەڵێ. هەست دەکات ئیتر لێرە نە ژیانێکی هەیە نە ئەتوانێ ئەوەشی کە خۆی شایستەیەتی بەدەستی بهێنێت. هەنێ جا خۆی بێت، کەواتە کۆمەڵگاش کاریگەری هەیە بەسەریەوە؟ ئەکید کۆمەڵگا کاریگەریەکی زۆری هەیە بەسەر گەنجانەوە، تەمەنی گەنجی تەمەنێکی زۆر زۆر هەستیارە، ئەو تەمەنەیە کە هەم وەک وتمان ئەتوانێ گۆڕانکاری بکا، هەم هەروەها تەمەنێکی تا ڕادەیەک تۆزێ سەرلێشێواوین کە نازانین چ قەرارێک بین، لەوانەیە گەر تۆ شتێکم پێ بڵێی من بە قسەی تۆ بکەم، گەر کاک ڕەوەند شتێکم پێ بڵێ من بە قسەی ئەو بکەم، بۆیە ئەمە زۆر ئەساسە کە ڕۆڵی کۆمەڵگا بەو جۆرە هەستیاریەوە تەعامول لەگەڵ گەنجەکانمانا بکا، لەبەرئەوەی ئەو نەسیحەتەی کە دامەزراندن نیە بۆ ئەخوێنی ئەمە نەسیحەتێکی تا ڕادەیەک زۆر خراپە کە گەنجانی بکەی چەندین گەنج هەیە کە من ئەیناسم کە بەهۆی ئەو نەسیحەتەوانی وازی لە خوێندن هێناوە وتێتی بۆ چیمە بۆچی بخوێنم خۆ هەر دامەزراندنم دەست ناکەوێ بۆیە زەرورە کە ڕۆڵی کۆمەڵگا ئێمە ڕۆڵێکی هاندەرمان هەبێ بۆ گەنجەکانمان کە هانیان بەی کە چۆن بتوانن خۆیان ببینن و خۆیان بەرەو پێشەوە ببەن وەک لەوەی کە پێیان بڵێین واز بهێنن. باشە نوا خان دوێنێ سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان بە بۆنەی ئەمڕۆوە شتێکی لە پەڕە فەرمیەکەی خۆی بڵاو کردوتەوە ئەڵێ داهاتووی هەسارەکەمان پەیوەستە بە گەنجانەوە باشە لە هەرێمی کوردستان تا چەند کار لەسەرەوە کرێت کە کار بۆ داهاتووی گەنجان بکرێت؟ ئەتوانم بڵێم بە خۆشحاڵیەوە ئێستا وزەیەکی زۆر هەیە لە ناو هەم ڕێکخراوەکانە هەم لە ناو حکومەتیشا کە کار بۆ گەنجان بکرێ ئێستا بە تەواوەتی هەموومان لەو ڕاستیە تێگەیشتوین کە ئەگەر بمانەوێ گۆڕانکاری ڕووبا پێویستە کە چۆن ئەڵێی وەبەرهێنان لە ناو گەنجانا بکەین بۆیە ئەکید ئەمە لە ڕێکخراوەکانا چەندین هەر ئەتوانین بڵێین ئێستا چەندین ڕێکخراو هەیە کە کۆرسی پیشەیی ئەڵێنەوانێ هەروەها چەندین ڕێکخراو هەیە بۆ ئەو گەنجانەشی کە توانای خوێندنیان نەبووە خولی خولیان بۆ ئەکەنەوە بۆی بتوانن لە بازاڕی کارا هەلی کاریان هەبێ وە هەروەها چەندین بەرنامەی تر هەمانە لە ناو ڕێکخراوەکان و هەروەها ڕۆڵی حکومەتیش. گەنجانی ئێمە ئامانجیان هەیە، ئامانجی زۆر باشیشیان هەیە و بەڵام پێویستی بەوە هەیە کەمێک کردارەکەیان زیاتر بکەن. بێگومان. کە هاوشانی ئامانجەکەیان بێ. بێگومان. ئەتوانم بڵێم ئێستا سەردەمەکە گۆڕاوە. یانی گەر بمانەوێت ئێمە بتوانین بە خەونێک بگەین لەوانەیە دایک و باوکمان ئاسانتر پێی بگەیشتنایە وەک لە ئێمە. ئێمە پێویستمان بەوەیە تۆزێ جوهدی زیاتر بکەین، هەوڵی زیاتر بەین. بۆیە ئەکید پێویستە. من ئەگەر نموونەیەکی بچووک باس کەم، من هاوڕێم هەبوو لە زانکۆیا بە درێژایی زانکۆ لە دواوە ئەخەوت. کە تەخەڕوجمان کرد، بەڵام ئێمە کۆمەڵێک گەنجی تر بووین کە زۆر هەوڵمانەیە. کە تەخەڕوجمان کرد ئەو هەر گلەیی ئەکرد ئەی من شەهادەم هەیە بۆچی دانەمەزراوم؟ بەڵام تۆ بۆ دانامەزرێی؟ تەنها شەهادەکە من تەنها بڵێم شەهادەم هەیە من ئەو هینەم نییە کە بڵێم ڕەنگە پێشتر وا بووبێ بەڵام بۆ ئێستا نابێ. بەڵێ بەڵێ پێشتر وا بووە بەس ئێستا وا نابێت ئێمە پێویستە ئێستا بە تەواوەتی چەندەها توانای ترمان هەبێت بۆیە زەرورە کە گەنجان ئەو هۆشیاریان بۆ دروست بکەین بێگومان. کەواتە ئەتوانین بڵێین گەنجانی ئێستاشمان گەنجانێکی چاوکراوەتر و هۆشیارترن لەبەرئەوەی کە ئێستا دنیا دنیای تەکنەلۆژیایە تەنها سەیری گەنجی وڵاتەکەی خۆ و شارەکەی خۆی ناکات گەنجی هەموو جیهان ئەبینێت ئەبینێ گەنجانی جیهان چۆن ئەژین کە لەوانەیە هەندێک جار بۆ ئەوێش گەنجان کۆمەڵێک کێشە و گیروگرفتیان هەبێت بەڵام ئەوەی کە ئەم لە سۆشیال میدیایە ئەیبینێ ئەمەی کە ئەم لەسەر ئەم مۆبایلە زیرەکەکەی ئەیبینێ شتێکی دیکەیە ئەوەیە کە ئەم ژیانێکی زۆر خۆشی هەیە بێگومان. کەواتە گەنجانمان هەندێ جار بیر لەوە ئەکاتەوە ئەڵێ من لێرە ئەژیم کۆمەڵێک توانا و لێهاتوویش هەم بەڵام گەنجێک ئێنن لە دەرەوەی وڵات ئیش ئەکات و من لێرە بێکارم کەواتە چی بکرێت بۆ ئەوەی ئێمە توانا و کارامەیی و لێهاتووی گەنجانی خۆمان بەکاربێنین بۆیە کاتێک کە ئەوی سەیری گەنجەکە کا لە دەرەوەی وڵات بڵێ ئەوەتا خۆ ئێمەش لێرەیەک دنیا گەنجمان هەیە و خۆشمان ئاواین وەکو ئەوان ئەژین. بەڵێ ئەتوانم بڵێم ئەو مەسائیلی ئەوەی کە ئێمە بتوانین کارامەیی و لێهاتوویی گەنجان بەکاری بێنین ئەیگەڕێنمەوە بۆ یەک مەسەلە، مەسەلەی بێکارییە لەناو گەنجانە یاخود وشەی بێکاری لەناو گەنجانە. گەنجان بە تەواوەتی ئەتوانین بڵێین بێهیواییەکیان پێوە دیارە لە مەسەلەی بێکاری، چونکە کاتێک کە کەسەکە تەخەڕوج ئەکات کەرتی حکومی لەوانەیە هەلی دامەزراندنی بۆ نەبێ و لە کەرتە تایبەتەکەشا داوای ئەزموونی پێنج ساڵی لێ ئەکا، ئێ ئەمیش تازە تەخەڕوجی کردووە بۆیە ناتوانێت دامەزرێت و ئەزموونێک پەیا کا. بۆیە کە سەیری ئەم لا ئەکات نیە و کە سەیری ئەو لا ئەکات نیە گەنجەکە بێ هیوا ئەبێت بەڵام ئەمە ئەتوانم بڵێم زیاتر پێویستەکا ڕۆڵی حکومەتی هەبێت ڕۆڵی کەرتە تایبەتەکانی هەبێت بەڵام ئەشکرێ بگەڕێینەوە بۆ قسەیەکی پێشتری بەڕێزت کە باست لەوە کرد ئەتوانی بە خۆبەخش هەر هیچ نەبێت لە سەردەمی زانکۆ ئەتوانی دەست پێ بکەی خۆبەخش بی چوار ساڵ خۆبەخشیو کردووە کە زانکۆ تەواو کرد تۆ چانسی زیاترت هەیە. ئەکید. من کاتێک کە هەمیشە بە کەسێک ئەڵێم خۆبەخشی بکە ئەڵێم خەڵکە ناسیت ئەڵێم دوایی کە کەسەکە پێویستی بە کەسێک بوو دایبمەزرێنێ ناچێ بۆ دەرەوە بگەڕێ ئەڵێم دوو ساڵ خۆبەخشی کردووە لام ئەم تۆی کەسێتی لەبەر باشە دەستە. تەواو وەرە تۆ دامەزرێنم بەڵام ئەم شتە مەسەلەی بێکاری یاخود مەسەلەی دۆزینەوەی هەلی کار و بەکارهێنانی تواناکانی گەنجان بە تەواوەتی مەسەلەیەکی دوولایەنەیە هەم پێویستەکا گەنجەکە خۆی هەوڵبات و تەنها ئێمە نەوەستین گرنگ گرنگترین شت بۆ گەنجان ئەوەیە لە شوێنی خۆتا نەوەستیت ئەوەیە هەوڵبەیت خۆبەخشی بکە، خۆبەخشی نەبوو بەشداری کۆرسی تر بکە، بەشداری کۆرسی تر نەبوو خۆت بچۆ پەیوەندی دروست. بکا. پەیوەندی دروست کردن یەکێکە لەو شتانەی کە ئێستا گرنگترین شتە بۆ گەنجان کە ئەتوانێ ئیسفادەیەکی زۆری تێ بکا. من دایمە ئەڵێم چ event ێک هەبوو بچۆ بۆی، چ شتێکە بینی کە پەیوەندی بە تۆوە هەیە بڕۆ بۆی با پەیوەندی دروست کەی و لە هەمان کاتیش ئەگەر بگەڕێینەوە بۆ ڕۆڵی کەرتی تایبەت و ڕۆڵی حکومەتیش ئەمە ڕۆڵێکی گرنگیان هەیە لەوەی کە بتوانن پلانێکی باشتر دابنێن کە چۆن بتوانن ئەم گەنجانەی کە هەمانە کە ساڵەها چەندین دەرچوومان هەیە بتوانین تواناکانیان بەکاربهێنین. باشە بەڕێزتان کارمەندی گەشەپێدانی توانای گەنجانن لە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان کار و چالاکی ئێوە چییە؟ ئێمە لە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان کە لە هەموومان ئەزانین لە ساڵی 1991 ەوە دامەزراوە، ڕێکخراوی مناڵپارێزی کوردستان چوار بەرنامەی سەرەکی هەیە کە ئیشی لەسەرەکا کە بەرنامەی پەروەردە و تەندروستی و پاراستنی مناڵە و بەرنامەیەکی تریش کە کاری بۆ ئەکەین بریتییە لە بەرنامەی گەشەپێدانی توانای گەنجان کە لەم بەرنامەیە ئێمە کار لەگەڵ تەمەنی 14 بۆ 35 ساڵە ئەکەین لە هەردوو ڕەگەز بەبێ جیاوازی ئامانجی ئێمە ئەوەیە کە هانی گەنجان بین کە تواناکانیان باشتر بکەن و هەروەها بتوانین هەلی کاریان بۆ پەیا بکەین و هەروەها مەسەلەی هۆشیارکردنەوەش. ئێمە لە ئێستادا شەش سەنتەری گەنجانمان هەیە، دانەیەکیان سەنتەری گەنجانی سلێمانی لە نۆژەنکردنەوەیە، بەڵام حالیەن ئێستا پێنج سەنتەری گەنجانی کارامان هەیە لە خانەقین و کۆیە و کەلار و دەربەنیخان و شۆڕش لە چەمچەماڵ کە تیایا بەردەوام بە درێژایی ساڵ خولی پیشەیی و فێرکاریان تیاکرێتەوە، خولەکانی زمانیان تیاکرێتەوە، خولەکانی کۆمپیوتەر و ئەو خولانەی کە خولی پیشەییەکانیان تیاکرێت وەکو مەسائیلی چاککردنەوەی موبایل، مەسائیلی درومان بۆ ئەوەی کە ئەم گەنجە کە لە داهاتووە بتوانێت فێری پیشەیەک بێ و هەروەها ئێستا خولەکانی graphic design مان تێکەڵ کردووە، خولە تەکنەلۆژیەکانمان تێکەڵ کردووە کە ئێستا ئەزانین بۆ بازاڕی کار پێویستە. ئێمە ئەم خولانە لەسەر ئەساسی چی هەڵەبژێرین؟ ئێمە ساڵانە هەڵسەنگاندنی پێویستیەکان ئەکەین لە نێوان گەنجانا کە بزانین ئایا ئێستا گەنجان پێویستیان بە چیە؟ لەبەرئەوەی ساڵ بۆ ساڵ خۆتان ئەزانن ئەگۆڕێ و هەروەها ناوچە بۆ ناوچەش ئەگۆڕێ ئێمە ناوچەمان هەیە گەنجەکان هیوایەتیان تەکنەلۆژیایە بەڵام ناوچەشمان هەیە گەنجەکان ئەڵێن حەزمان لە خولی پیشەییە ئێمە بۆیە ئێمە بەدڵی گەنجەکان ئەکەین و ئەم خولانە لەسەر ئاستی پێویستیەکانی گەنجان هەڵەبژێردرێ بۆیە ئێمە بەردەوام خولی پیشەییمان هەیە بەردەوام چالاکیمان هەیە کە گەنجان ئەتوانن ئیسفادەی لێ بکەن و چەندین پڕۆگرامی باشمان هەیە بۆ گەنجان. خولەکان پێکهاتوون لە چی؟ خولەکان ئێمە وەکو وتم خولی پیشەیی و خولی فێرکاریمان هەیە، خولە پیشەییەکانمان ئەو خولانە ئەگرێنەوانێ کە ئێمە لە تەمەنی 18 بۆ 35 ساڵ وەریان ئەگرین، ئەو خولانە ئەگرێنەوانێ کە خولێکی پیشەییە کە ئەتوانێ کەسەکە لە بازاڕی کارا دواتر ئیسفادەی لێ بکا واتە skill ێکە لە دەرەوەی خوێندن فێری ئەبێ، بۆ منە چاککردنەوەی موبایلمان هەیە، چاککردنەوەی ئامێرە کارەباییەکانمان هەیە، درومانمان هەیە، جوانکاری ژنانمان هەیە، هەروەها سەرتاشینمان هەیە و هەروەها خولە فێرکارییەکانیشمان هەیە وەکو خولەکانی graphic design، بەرنامەکانی کۆمپیوتەر بە عام و هەروەها ئەو خولانەی کە خولی زمانن کە گەنجان ئەتوانن زۆر ئیسفادەی باشە لێ بکەن. کەواتە کار لەسەر ئەوانە ئەو خولانە ئەکەن زیاتر کە توانا و لێهاتوویی گەنجانی تیا بەرز کەنەوە و هەلی کە کارێکیشیان هەلی دەست کاری کەوێت. بەڵێ دەست بەڵێ کەوێت و بازاڕی کار ئەکید پێویستی ئەکید بەو بەڵێ هەلی بەوەیە. کارێکیشیان دەست کەوێ و بەڵێ. هەروەها ئێمە مەسائیلی هۆشیارکردنەوەشمان هەیە کە بۆ هۆشیارکردنەوەی گەنجان لە ئێستادا ئێمە دوو هەڵمەتی هۆشیاریمان هەیە دانەیەکیان بۆ بەرەنگاربوونەوەی مادەی هۆشبەرە دانەیەکیشیان بۆ هەڵمەتی هۆشیاری خێزانەکانمان ئەپارێزین کە لەگەڵ دەزگای میدیایی کوردسات و بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژییە کە بۆ بڵاوکردنەوەی هۆشیارییە بۆ خراپ بەکارهێنانی ئامێرە زۆر ئەلکترۆنییەکان. باشە ئەم خولانە کە ئەکەنەوە ئەو کەسانەی ئەو گەنجانەی کە یان بەشداری تیا ئەکەن بەڵێ. بە دڵنیاییەوە لەوەی کە لە داهاتووە ئەیانەوێت هەلی کارێکیان هەبێت بتوانن خاوەن پیشەیەکی بچووکی خۆشیان بن ئەکید. ئێوە تا چەند هاوکاریان ئەکەن لەوەی کە ئەگەر بیانەوێت ببنە خاوەن پیشەیەکی خۆیان لەو بوارەی کە خۆیان خولەکەیان تیا بینیوە یاخود خۆیان لێهاتوو کارامەیەکیان هەبوو لە پێشترا؟ بەڵێ ئێمە هەر ئەگەر بە بچوکیش بێ ئاماژەی پێ بم ئێمە کاتێک کە گەنجەکانمان خولەکانمان تەواو ئەکەن پرۆگرامێکی سێ مانگیمان هەیە کە پێ follow up ئەکەین لەگەڵ گەنجەکانە بزانین ئایا ئەم گەنجە گەیشتووە بە کوێ کە تایە بزانین ئایا ئەم گەنجە توانێتی بەهۆی ئەم خولەی ئێمەوانێ هەلی کارێکی دەستکەوێ و ئێمە تا چەند توانین پشتگیریان بۆ پەیا ئەکەین ئەگەر کەس گەنجەکە نەیتوانی بێ یاخود پێداویستیەکی هەبێ و لە هەر خولێکیشمانە ئەگەر کۆمەڵە گەنجێکمان هەبێ کە بزانین تواناکەیان زۆر زۆرە ئێمە هەمیشە هاوکاریان ئەکەین بۆی بتوانین ئەگەر بتوانێ هەلی کاری خۆی چۆن ئەڵێی کاری خۆی دابنێ یاخود چۆن بتوانین ئێمە وەکو ڕێکخراوی مناڵپارێزی کوردستان زیاتر support یان بکەین. باشە گەنجان بەشداریکردنی گەنجان چۆنە ڕێژەی بەشداریکردنی گەنجان لە هەر ئەو پێنج بەشەی سەنتەری گەنجان کە لە شار یان شارۆچکەکانە کراوەتەوە؟ بەڵێ ڕێژەی بەشداریکردنی گەنجان ئەتوانین بڵێین لە سەروو تەوەقوعاتی ئێمەوەیە ئێمە هەمیشە ڕێژەیەکی ڕێژەیەکی کەم دانین بەڵام هەمیشە گەنجان زۆر زۆر زیاتر بەشداری ئەکەن کە ئەمەش مانای ئەوەیە کە گەنجان حەز ئەکەن خۆیان بەرەو پێشەوە بەرن. بێگومان زۆر دڵخۆشیشن بە بەشداریکردنیان لە ئەکید خولەکانە. بێگومان ئێمە کار ئەکەین بۆی کە گەنجەکانمان سەرکەوتوو بن بۆیە ئەکید کاتێک کە ئەبینین ئەوانیش یەن بەرەو پێشەوە بۆ ئیشەکە ئێمە زۆر دڵخۆشەبین ئەمە ئەوە ڕاگەینێ کە گەنجەکانمان هێشتا ئەو ویستەیان تیا هەیە کە بتوانن خۆیان بەرەو پێشەوە بەرن و بتوانن خۆیان بەرەو پێشەوە بەرن و تواناکانیان زیاد بکەن. باشە نوا خان لە کۆتاییا شتێکت هەبێت بۆ گەنجان ئاماژە بە خاڵێک بیت گرنگ بێت و پێشتر باسمان نەکردبێت. ئەگەر بمەوێ ئاماژە بە خاڵێکی بچووک بەم با لە نموونەیەکەوە دەست پێ بکەم لە ناوەڕاستی سەدەی بیستەما بوو لە ئێرلەندا گەنجان بە لێشاو کۆچیان کرد کاتێک کە بە لێشاو کۆچیان کرد بەهۆی ئەوەی کە هەلی کار نەبوو لە شوێنەکە و هەروەها جیاوازی چۆن دەڵێی مەسائیلی داهات هەبوو لە نێوان گەنجانە گەنجەکان بە لێشاو کۆچیان کرد پێی ئەو حاڵەتە پێی وترێ brain drain واتە پوکانەوەی مێشک ئەمەش مانای ئەوەیە کە گەنجان چەنە چینێکی گرنگن لە کۆمەڵگایە کە بە مێشکی کۆمەڵگا دائەنرێن بۆیە من لێرەوە پەیامەکەم هەر ئەوەیە کە گەنجان پێویستەکا نەوەستن و هەمیشە هەوڵی خۆیان بن بۆی بتوان تواناکانیان بەرەو پێشەوە بەرن لە بازاڕی کارا. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ زۆر بەشداری کردنت زۆر سوپاس. زۆر خۆشحاڵ بووین سوپاس.